ئەها کەبابی دلیڤەری. ئێ تۆ باسی کەبابت کرد بەس ئەوە خواردنە و. بریانیم بۆ کردم بریانی. ئای خوشکم چەند غەریب حالی نازانم بە چێ چویە تو. ئەی چی بکەم کاکە وەڵا دەسەڵات نیە وەڵا منیش بێزار بووم بە قوڕعان مەرگی خۆم بە ئاوات دەخوازم. خوشکم هەرچی دەرێ بە خۆکتاوە کە لە خۆتە لە کەس نیە. ئێ بۆ بۆ کاکە بۆ. ئه زۆر باشی زۆر. ئێ کاکە مەگەر زۆر باش بوون خراپە. بەرێ خراپە. ئێ چی بکەم بۆچی بۆچی من چی بکەم. جێبدە من زیادەڕۆی لە هەموو شتەک خراپە جێبدە ژیان کوا ئینسانێک خراپ بوو دەبی دەگەری خراپ بی ئینسانێک باش بوو دەبی دەگەری باش بی نابی هەر باش باش بی. ئێ کاکە گیان وەڵا من هیچ نەزەرێکی خراپم نیە بەس دەمەوێ دڵیان ڕازی کەم. خوشکم نابی بیر لەوەی بکەی و درێ هەموو خەڵکی ڕازی بکەی دوای لەسەر خۆت دەشچێتەوە دوای بەخۆت وێران دەبی. ئەوەندەی کە سەرم چوو بە قوڕدا ئەوڕۆ کاکە براکەی کەشی هات دەبێت تا دوو مانگ خزمەتی ئەویش بکەم. لۆ ئێرە فندەقێرە با دەتەوێ ئەو مشکەت لۆ حەل کەم باش باش ئەوڕۆ چ داواکاریەکیان هەبوو؟ ئەوڕۆ کوتیان بۆ ئێوارێ بریانیمان بۆ لێ. زۆر باشە ئەوڕۆ بەجیان مەکە ئێستا تەلەفۆن بکە برێ ئەمن ئەوڕۆ بریانی نانێم تاقەتم نیە نەخۆشم. تەلەفۆن بۆ کێ بکەم؟ بۆ فەڕەز بکە. ئەخر کاکە تا ئێستا بێ قسەیم نەکردووە. ئەوەی بەجێم کە ناتەوێ مشکت حەل بی ناتەوێ ئەو خەمانت لە کۆر بیتەوە ئەتوو گلەیی دەکەی و چارەسەریشت ناوێتن. تەلەفۆنەکەی بکە خوشکم جێبدێ برێ زۆر نەخۆشم با خواردن لە دەرەوە بێتن. کاکە گەر شتێک بوو تۆ لەگەڵمیت. ئەتوو بیکە عەقت نەبی سەری دەگرێ مەوزوع. ئەلۆ چۆنی فەرەج گیان ماندوو نەبی ماندوو نەبی لەشت ساغ بێ نا نا هیچ نەبووە بەس بابەتێک بوو ویستم پێت بڵێم کوتم قەی ناکە پێم کوتی شان و پیلم ئەگە بکرێ ئێوارێ خواردنەکە لێنەنێم قەی ناکە یانی تووڕەش نابی ئاساییە وەڵا مەمنونتم مەمنونتم باشە قەزال لە من باشە بە قوربان زوو وەرەوە چاوەڕێتم خوال لەگەڵ بێ. تەواو خوشکم مشکە دروست بوو نا وەڵا ئەوەیە جا بەزا دەبی برێ نا کەواتە ختایەکە لە خۆتە وەڵی کە وتت کاکە نا خەڵک حساب لۆ دەکا ئیهتیمام پێ دەدا تەواو. بریا زووتر بە تۆم کوتایە بە قسەم کردایەتی. ئەوجا هیچ نەبووە ئێستا لە ئێستاوە دەست پێ بکە باشە تەواو. ئەم بڕۆم. نا بەقوربان با چایە قاوەیەکت دەڕۆم بۆ بێنم. هەزار ئیشم هەیە باشە خوشکم. وەڵای مەمنونتم دە باش کاکە دە. ئەرکت کێشا. نا نا دە خوا خوا لەگەڵ حافیز. بێ. تخوا ببورن ئەمڕۆ پێم نەکرا بریانیەکە ئامادە کەم. ئەوە کەی قسەیە شتێکە وەڵا سەیرە نازە قەیچێکە بۆ ئەمڕۆ بریانی نەبێت کەباب بێت بە دلیڤەری کەبابمان بۆ بێت بۆ مەعلوماتیشە نازە کەبابخانەکەی وەستا عەبدوڵڵا لەوێ هێنا تۆ حەزت لێیەتی. قوربانی دەستت بم پیاوەکە مەمنونم ئاوا مراعاتم دەکەی. بابە چیە قەیچێکە یەعنی با ڕۆژێک کەبابێکیشی پیا بێ بە دلیڤەری کەبابمان بۆ بێت. ئەی چۆن برا ژنە هەر دەست و دڵی کاکە چەند باشە بێ دڵی ناکا. یەک دەقە دێ. پیاوی باشم دەست کەوت. ئەوە هات کەبابەکە هات کەبابەکە هات. ئەلەو سەرچاو بەڵێ هی ئێمەیە کەبابەکە. گەشتن لەبەر درگان؟ هەر بژیت ئێستا هینە خوار ئادەی بەرزی بڕۆ ڕاکە ئەوە کەبابەکەش گەشت کەباب ئەخۆین کەباب. جا بە چ کەبابێکیش بێ مەحشی. کەباب ئەخۆین. ترشی خوی بڵێ لەگەڵ بێ؟ بەڕاستە ئەنواع زەڵاتە. بەڵێ. فەرموو دلیڤەری هات تا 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 تا. دلیڤەری کەباب دلیڤەری کەباب. سلام علیکم چۆنی براژن. یاخوا بەخێر بێن ئای دەست خۆش. تەواو بریانی کاکە دەکرد. گیان چۆنی؟ ئاشتی خوشکم یاخوا بەخێر بێن کاکە سەر چۆنی چاو. باشی بەرزی گیان تۆ چۆنی؟ ئەحواڵت سەلامەت بی یاخوا. بەخێر بێ یاخوا. ئەها کەبابی دلیڤەری. ئێ تۆ باسی کەبابت کرد بەس ئەوە خواردنە و. بریانیم بۆ کردم بریانی. دەزانی ئاشتی چەند پێوە ماندی بووە قەت ئەشیاکانم بە خسوسی نایە بریانیشی لێ نایە دەست و دەمی خۆی لەکە دەخۆی. بژی ئاشتی. ئێ پیاوەکە تۆ کوتت کەبابە ئەوە خۆ خواردنە. ئێ کە تۆ لێی ناچار بە خوشکمان بڵێی نەیلەوە. ئینجا بریانی دەستی خوشکی منە نەخواردووە ئاح چەند بەتامە. بەخوا براژن یەک ڕەنگ و تامی هەیە تۆ قەت نازانی شتی وا بخۆی. یاخوا لۆشتان بێ. یانی ئەوها بەس ئەوڕۆ خواردنم نەکردووە بەڵام ئەو یەک جار خواردنی بۆ کردوون هینەکەی ئەو دەبینن.